پاشان تەوحیدی ئەسما و صیفاتمان هەیە، یەعنی بە تاک ڕاگرتنی اللە جل جلالە لە ناو سیفاتەکان یا هەمووی دان پێدا بنێی وەکو چۆن لە قورئان و سوننەتا هاتووە بێ ئەوەی بیشوبهێنی نمونەی بۆ بێنیتەوە. ليس كمثله شيء، هیچ شتێ هاوشێوەی اللە نییە جل جلاله. فلا تضربوا لله الأمثال، نمونە مەهێنەوە بۆ اللە، اللە وەکو ئەو وایە و ئەو وەکو اللە وایە بۆت نییە لە ناو سیفاتەکانیا هیچی. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه، ئەو ناوە پیرۆزانە هی اللەن جل جلاله، ئێوە چی بکەن پێی؟ فادعوه بها یعنی تعبدوا بها، عیبادەتی اللەی پێ بکەن، لە دوعایا بەو ناوانە داوا بکەن، بەو ناوانە ذیکری بکەن، لە قورئانا بیخوێننەوە دیراسەی بکەن لێی تێبگەن. کورە لەبەری بکەن و هەوڵ بدەن چی لە خۆی گرتووە لە خۆتانا بەرجەستەی بکەن بۆ ئەوەی بەهەشت بەدەست بێن. کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ 99 دانیان تۆ ئیحساء بکە، ئیحساء واتە لەبەرکردن، تێگەیشتن و کار پێکردنی ئەوەی کە لە خۆی گرتووە، ئەوە بکە چتە بەهەشت. من احصاها دخل الجنە. ئەمە تەوحیدی ناو و سیفاتەکانی اللە جل جلاله کە نابێ ئیلحادیشی تیا بکەی، ئیلحادیش یەعنی شرک. ئیمامی قەتادە فەرمێ وذروا الذین یلحدون فی اسمائه یەعنی یشرکون فی اسمائه.